سلاوی خوای گەورەتان لێبێ بە هیوای ئەوم کە هەمومان پابەند بینمەڕێنمانەکانی وەزارەتی تەندروستی لە ماڵ بمێنینەوە بۆ سەرکەوتن بەسەر ڤایرۆسی کۆرۆنا. لەم وانەیەدا باس لە بەندی هەشتەم کەرتی سێم دەکەم کە تایبەتە بە هێزی هۆکارە ئۆکسێن و هێزی هۆکارە لێکەرەوەکان. من ناکاو جەمال، مامۆستام لە دواناوەندی سۆرانی نمونەیی تێکەڵاو، ئامادەی دوا ڕۆژی ناحوکمی لە سۆران لەگەڵ سەنتەری شیکار. هۆکاری لێکەرەوە ئەو مادەیە دەتوانێت مادەیەکی تر لێبکاتەوە، هەروەک لە ناوەکەی ڕادیارە هۆکارە بۆ لێکردنەوەی مادەیەکی تر، خودی مادە کە خۆی ئۆکسانی بەسەردادێت و ئارێزووی ونکردنی ئەلیکترۆنی هەیە. هەر مادەیەک ئۆکسان بکات ئەکید ئەلیکترۆن ون دەکات، کەواتە ئەو مادانەی کە ئۆکسانی بەسەردادێت دەبنە هۆکاری لێکەرەوە. سەبارەت بە هۆکاری ئۆکسێن، ئەو مادەی دەتوانێت مادەیەکی تر بئۆکسێنێت. بە هەمان شێوە، واتە هۆکارە بۆ ئۆکساندنی مادەیەکی تر، خودی مادەکە لێکردنەوەی بەسەردادێت، واتە ئەلیکترۆن وەردەگرێت، کەواتە هەر مادەیەک لێکردنەوەی بەسەردابێت دەبێتە هۆکاری ئۆکسێن. هەروەک لەو تێبینیە نووسیتم، هەر مادەیەک ئۆکسانی بەسەرداهات بێت دەبێتە هۆکاری لێکەرەوە، لە بەرامبەردا هەر مادەیەک لێکردنەوەی بەسەرداهات بێت دەبێتە هۆکاری ئۆکسێن. شێوازی پرسیار لەم کالێکەدا دیاری بکە کامیان ئۆکسانی بەسەرداهاتووە، یان پێ دەڵێ کامیان هۆکاری لێکەرەوەیە، یان شێوازێکی تری پرسیار لەم کالێکە دیاری بکە کامیان لێکردنەوەی بەسەرداهاتووە، و یاخود پێ دەڵێ هۆکاری ئۆکسێنە. نمونە ZN پلاس CuSO4 دەگۆڕێ بۆ CU پلاس ZNSO4. پێویستە ئۆکسانە ژمارەکان دیاری بکەین لەوەی بزانین کامە مادە ئۆکسانی بەسەرداهاتووە، کامە مادە لێکردنەوەی بەسەرداهاتووە. ئەگەر تەماشا بکەین لێرانە، ZN لەبەرەوەی تخمی سەربەستە ئۆکسانە ژمارەکەی سفرە، CU بە هەمان شێوە تخمی سەربەستە ئۆکسانە ژمارەکەی سفرە، SO4 ئەگەر وەکو ئایانی فرەگەردی لە ڕەفتار لەگەڵ بکەین لەبەرەوەی لەکارکردوو هەیە لەبەرم هاتش وەکو خۆیەتی، SO4 سالب 2. بۆ ئەوەی کۆی ئۆکسانە ژمارەکان هی تخمەکان بکاتە سفر پێویستە CU مونجەودوو بێت. بە هەمان شێوە لەبەرهەم SO4 سالب 2 ئایۆنی فرەگەردی لێیە گۆگردات، ZN-ەکە پێویستە مونجەودوو بێت. ئەگەر سەرنج بدەین ZN-ەکە ئۆکسانە ژمارەکەی لەکارکردوو سفرە لەبەرهەم هاتوو بوویتە مونجەودوو، کەواتە زیادی کردیە، لەبەر ئەوە دەتوانین بڵێین ZN ئۆکسانی بەسەرداهاتووە دەشبێتە هۆکاری لێکەرەوە. بە هەمان شێوە سەرنجی CU بدا، CU مونجەودووە لە کارکردوو لەبەرهەم بوویتە CU ئۆکسانە ژماری سفر، کەواتە کەمی کردووە، لەبەرەوە ئەڵێین لێکردنەوەی بەسەرداهاتووە هۆکاری ئۆکسێنە، کەواتە بۆ ئەم کارلێکە دەڵێین زینك ZN ئۆکسا و هۆکاری لێکەرەوەشە. مس CU مونجەودوو، واتە ئایۆنەکەی لێکراوەتەوە و هۆکاری ئۆکسێنە. نمونەیەکی تری وزاریە ئەوەیان 2KNO3 دەگۆڕێت بۆ 2KNO2 پلەس O2. بە هەمان شێوە ئۆکسانە ژمارەی تخمەکان پێویستە دیاری بکەین. K پۆتاسیۆم ئۆکسانە ژمارەکەی لە ئاوێتەکاندا مونجەب یەکە لەبەرەوەی کۆمەڵەی یەکەمە، یەک تخمی پۆتاسیۆمان هەیە دەکاتە مونجەب یەک. هیچ پێویست بە هەژمارکردنی هاوکۆلکە ناکات. قوتابیان ئاگادار بە لەم شێوازە پرسیارانە، واتە هاوکۆلکە ئیهمال بکە. ئۆکسجین لە زوبەی بارەکان ئۆکسانە ژمارەکەی سالب 2، 3 ئۆکسجینمان هەیە کەواتە دەکاتە سالب 6، سالب 6 لەگەڵ مونجەب یەک دەکاتە سالب 5، کەواتە نایترۆجین پێویستە مونجەب 5 بێ بۆی کۆی ئۆکسانە ژمارەکان بکاتە سفر. بە هەمان شێواز کە لە کەرتی یەکەم زۆر دەرباسی ئەومان کردووە، پۆتاسیۆم مونجەب یەکە، یەک پۆتاسیۆم هە دەکاتە یەک ئۆکسجین سالب 2، 2 ئۆکسجین دەکاتە سالب 4، مونجەب یەک لەگەڵ سالب 4 دەکاتە سالب 3، کەواتە نایترۆجین مونجەب 3. ئۆکسجین بە توخم هەژمارەکەین بە شێوەی گەردی دوو گەردی لێیە، ئۆکسانە ژمارەکە لێرەدا سفرە. سەرنجی ئۆکسجین دەکا لە کارکردوو ئۆکسانە ژمارەکەی سالب 2 لەبەرم هاتوو بوویتە سفر، کەواتە زیادی کردیە سالب بۆ سفر زیاد دەکا، لەبەرەوە پێی دەڵێن ئۆکسانی بەسەرداهاتووە دەبێتە هۆکاری لێکەرەوە. نایترۆجین لە کارکردوو ئۆکسانە ژمارەکەی 5 لەبەرم هاتوو بوویتە 3، کەواتە کەمی کردیە، لەبەرەوە پێی دەڵێن لێکراوەتەوە هۆکاری ئۆکسێنە، کەواتە دەتوانین بڵێین بۆ ئەم کالێکە ئۆکسجین ئۆکسا و هۆکاری لێکەرەوەیە، نایترۆجین لێکراوەتەوە هۆکاری ئۆکسێنە.
ساڵی وزاری ئەو پرسیار دیارەهاتی تەوە دەڵێت هۆکاری ئۆکسن لەم کارلێکەدا ئەمەیە، واتە کام لەم مادانە هۆکاری ئۆکسێنە. ئەوەی هاوکێشەکەیە کە لە پرسیارەکە دراوە. ئۆکسانە ژمارە توخمەکان ئەگەر دیاری بکەین، زیو کۆمەڵەییەکە ئای جی موجەبیەکە کانزایە، ئۆکسجین سالب دو، دو ئۆکسجین سالب چار کەواتە لێرە دە نایترۆجین موجەب سێیە، کلۆر بە شێوەی توخمە سفرا، پۆتاسیۆم کۆمەڵەییەکە موجەبیەکە، هایدرۆجینیش بە هەمان شێوە موجەبیەکە لە زۆری بارەکان، ئۆکسجین سالب دو کۆی ئۆکسان ژمارەکان دەکاتە سفر. هیچ پێویست بەوە ناکات کە هاوکۆلکە هەژمار بکەیت. زیو موجەبیەکە ئۆکسجین سالب دو، سێ ئۆکسجین سالب شەش، سالب شەش لەگەڵ موجەب یەک، سالب پێنج کەواتە نایترۆجین موجەب پێنج، پۆتاسیۆم کۆمەڵە یەکەم موجەب یەکە کلۆر ئۆتۆماتیکیان دەکاتە سالب یەک، لە ئاودا هایدرۆجین موجەب یەکە ئۆکسجین سالب دووە. پرسیارەکە دەڵێ هۆکاری ئۆکسێن، هۆکاری ئۆکسێن واتە لێکردنەوە، هۆکاری ئۆکسێن واتە ئەو مادەیە کە لێکراوەتەوە. لە لێکردنەوەش ئۆکسانە ژمارە پێویستە کەم بکە. ئەگەر تەماشا بکەین لێرانە، کلۆر لە سفرەوە بوویتە سالب یەک، کەواتە ئۆکسانە ژمارەکەی کەمی کردیە، کەواتە لێرەدا ئەڵێین کلۆرەکە هۆکاری ئۆکسێنە و لێکراوەتەوە. ئەوە دەبێتە وەڵامە، کەواتە سی ئێڵ تو. ئەگەر گوتبای هۆکاری لێککەرەوە لەم کارلێکە کامەیە، ئەو کاتە نایترۆجینەکەمان هەڵەبژار لێرانە کە بوویتە لە سێوە بوویتە پێنج، کەواتە ئەی جی ئێن ئۆ تووەکە ئەو کاتە هەڵمان دەبژار ئەگەر لە پرسیار گوتبای هۆکاری لێککەرەوە. نمونەیەکی تر وزاری کالێکی هۆکاری ئۆکسن وا دەبێت هەموو هۆکارە ئۆکسنەك لێکردنەوەیە. نمونەیەکی تر لە کالێکی ئۆکسن لێکردنەوە هۆکاری لێککەرەوە ئەوانن کە دە ئۆکسێن، ئەوانن کە لە پێناسەکان ڕوونکراوەتەوە. نمونەیەکی کە وزاری سی ئێڵ تو شوێنی ئایانەکانی بی ئاری سالب لە جیراوە کەی بی ئار دەگرێتەوە چووکە سی ئێڵ تو، بۆ ئەوی بەباشی لەو پرسیارە تێبگەین باشتر هاوکێشە دروستکەین، کەواتە سی ئێڵ تو شوێنی بی ئاری سالب دەگرێتەوە لە کەی بی ئار. کەی بی ئار کاتێک سی ئێڵ تو لەگەڵی کالێک دەکات، سی ئێڵ تۆکە شوێنی بی ئارەکە دەگرێتەوە، دەبێتە کەی سی ئێڵ، بی ئارەکەش دەبێتە سەربەستەمێنتەوە بی ئار تو. لێرەدا ئەگەر سەرنجی کلۆر بدەیت، کلۆر لە کارکردوی ئۆکسان ژمارەکەی سفر لەبەرەوەی وەکو توخمی سەربەست وایە بە شێوەی گەردی دوو گەردی لە یە، لەبەرهەم پۆتاسیۆم کە موجەب یەکە کلۆر سالب یەکە، کەواتە سی ئێڵ تو لێرەگە سەرنجی بدەیت لە سفرەوە گۆڕایە لۆ سالب یەک، کەمی کردیە. مادام کەمی کردیە لێکراوەتەوە، دەبێتە هۆکاری ئۆکسێن. کامە لە وەڵامانە هەبوو ڕاستە، ئۆکسان دەکات نەخێر لێکراوەتەوە، هۆکاری لێککەرەوەیە نەخێر هۆکاری ئۆکسێنە. هۆکاری ئۆکسێنە بەڵێ، هۆکاری ئۆکسێنە کەواتە ئەوە دەبێت وەڵامە ڕاستەکە، چونکە دەڵێ سی ئێڵ تو چی بەسەر داهاتووە. سپیکەرەوە ئێن ئەی سی ئێڵ ئۆ سەتا پێنج پۆینت بیست و پێنج بە هۆکارێکی ئۆکسێن دادەندرێت، چونکە باری ئۆکسانی سی ئێڵ لە سی ئێڵ ئۆ سالب یەک لە موجەبیەکەوە دەگۆڕێت بۆ. لەبەرەوەی باسی هۆکاری ئۆکسێنی کردیە، کەواتە بەو مانایە دێت واتە پێویستە لێکرابێتەوە، واتە ئۆکسانە ژمارەی کەمی کردبێت. ئەگەر سەرنجی ئێن ئەی سی ئێڵ ئۆ بدەین، ئەو مادەیە کە لە پرسیار دراوە ئۆکسانە ژمارەی سۆدیۆم موجەب یەکە، ئۆکسجین سالب دووە کەواتە بۆ ئەوی بکاتە سفر کلۆر دەبیا موجەب یەک بی. پرسیارەکە خۆی دەڵێ هۆکاری ئۆکسن واتە لێکراوەتەوە، مادام باسی لێکردنەوەیە کەواتە پێویستە کلۆر ئۆکسانە ژمارەکەی کەمی کردبێت، چونکە لە پرسیار دەڵێ هۆکارێکی ئۆکسێن، هۆکاری ئۆکسێن واتە لێکردنەوە، لێکردنەوە واتە ئۆکسانە ژمارەی کلۆر، چونکە باسی کلۆر دەکات پێویستە کەمی کردبێت. موجەب سێ نەخێر زیادی کردیە، موجەب یەک نەگۆڕایە، موجەب دوو بە هەمان شێوە زیادی کردیە کەواتە وەڵامە ڕاستەکە دەبێتە سالب یەک. تێبینی هەرچەندە توخم چالاکتر بێت، ئەوە ئارەزوی ونکردنی ئەلیکترۆنی زیاتر دەبێت. لەبەرەوەی ئەلیکترۆنەکە ونکات واتە ئۆکسانی زیاتر بەسەدا دێت، دەشبێتە هۆکارێکی لێککەرەوەی بەهێز. کانزا یاخود بڵێن توخمی لیثیۆم ئاگەدارە بە شێوەی توخم، چالاکترین توخمە لە خشتەی خولیدا بە بەرزترین هۆکاری لێککەرەوەشە. لەبەرەوەی چالاکترین توخمە لە هەموو توخمێکی تر زیاتر ئارۆزی ونکردنی ئەلیکترۆنی هەیە، بۆیە بەرزترین هۆکاری لێککەرەوەی دەبێت.
تخمەکانی کانزایەکانی کۆمەڵەی یەکەم و دووەم بەگشتی چالاکن بۆیە هۆکاری لێکەرەوەی بەهێزن. یەک دوو جار پرسیارە هاتیتەوە لە وزاری کام لەم تخمانە بە هۆکاری لێکەرەوەی زۆر چالاک دادەنرێ، ئەوەی کە لە هەموان چالاکترە بریتێلەلی سیۆ. تێبینی بەگشتی کانزایەکان کۆمەڵە یەکەم یان کۆمەڵە دووەم یان خشتۆکی دی، هەر کانزایەك بێت، سۆدیۆم، مەگنیسیۆم، زینک، پۆتاسیۆم، ئاسن، هەر کانزایەکی تر هەتا دەگاتە کۆتایی، ئەگەر لەباری توخمیدا بوو، واتە بە شێوەی کانزا بوو نەک ئایۆن، ئەوانە هەمیشە دەئۆکسێن، چونکە کانزایەکان ئۆکسانە ژمارەیان کە بە خاوێنی سفرە دواتر کە دەگۆڕێت حتما زیادەکە، کانزامان نیە بە سالب، هۆ دەژبنە هۆکاری لێکەرەوەی. یعنی هەموو کانزایەك بە خاوێنی بە شێوەی توخۆم دەئۆکسێت و دەبێتە هۆکاری لێکەرەوە. هەر جش نابن هۆکاری ئۆکسێن، بەڵام ئایۆنەکانیان پێچەوانەیە. هەر کانزایەك ئایۆنەکەی کە دەگۆڕێت بۆ خودی کانزایەکە دەبێتە هۆکاری ئۆکسێن. کام لەمانە هۆکاری ئۆکسێن نییە؟ وتمان کانزایەکان هەمیشە دەبنە هۆکاری لێکەرەوە، کەواتە زێت ئێنەکە هەڵدەبژێری. کانزا خاوێنەکەمە، هەم پرسیاری وزاری هەم پرسیاری ڕێبەریشە. بە کانزایەك لە کانزایەکی تر چالاکتر بێت کام لەمانێ بۆ ڕاستە هۆکارێکی لێکەرەوەی پەسەندترە، چونکە مادام لەبەرەوەی باسی کانزایەکان دەکەوت و لەو تێبینیە باسمان کرد، کانزایەکان هۆکاری لێکەرەوەن، بەڵام هۆکارێکی لێکەرەوەی چۆن پەسەندتر، واتە باشتر، واتە بەهێزتر، چونکە چالاکتر دەڵێت. کام لەمانە بەهۆی لیسیۆم لێدەکرێتەوە، کەواتە دەبیە خودی مادەکە لێکردنەوەی بەسەدا هەبێت. لێکردنەوە بەو مانایە دێت پێویستە ئۆکسانە ژمارەکەی کەم بکات. سی یو ئەگەر بگۆڕێ دەگۆڕێ بۆ سی یو موزەبدوو، کەواتە سی یو ڕاست نیە لەبەرەوەی کانزایە قەت کانزایەکان لێناکرێنەوە. ئێن ئی بە هەمان شێوە کانزایە لێناکرێتەوە. سی ئێڵی سالب ئەگەر بگۆڕێ بۆ باری توخمەکەی کە دەگۆڕێ بۆ سی ئێڵ تو، بە هەمان شێوە لە سفرەوە دەگۆڕێ بۆ سفر، لە سالبەوە دەگۆڕێ بۆ سفر، زیادی کردیە لیسە ئۆکسان بەسەدا دێت، کەواتە وڵامە ڕاستەکە دەبێتە سی ئێڵ تو، چونکە سی ئێڵ تو کاتێک لەگەڵ لیسیۆم لێدەکرێتەوە دەتوانێت بگۆڕێت بۆ سی ئێڵی سالم. تێبینی هەرچەندە توخم چالاکتر بێت، ئەوە ئارەزووی ونکردنی ئەلیکترۆنی زیاتر دەبێت، پێش ئێستاش باسمان کرد، واتە ئۆکسانی زیاتر بەسەدا دێت، دەشبێتە هۆکارێکی لێکەرەوەی بەهێز بە نمونە وەرمانگرت لیسیۆم. لەبەرامبەردا هەرچەندە توخم توانای وەرگرتنی ئەلیکترۆنی زۆرتر بێت، پێچەوانەی ونکردنە، ئەو کاتە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی بەهێز. خۆشی لێکردنەوەی بەسەدا دێت، بۆ نمونە فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسێنە کە بەش کە دواتر باسی لێوە دەکەین. تێبینی چی تر هەرچەندە توخم چالاکتر بێت دەبێتە هۆکاری لێکەرەوەی بەهێز. ئایۆنەکەی توخمە چالاکەکە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی لاوازتر. پاشکەمێکی تر لەسەر خشتە بە درێژی ئەو تێبینانە باسەکەمەوە، توخم ئەگەر چالاکتر بوو هۆکاری لێکەرەوەی بەهێزە، ئایۆنی توخمە چالاکەکە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی لاواز. لەبەرامبەر هەر کانزایەك کە بێتە هۆکارێکی لێکەرەوە، ئایۆنی کانزایەکە دەبێتە بەرامبەری هۆکارێکی ئۆکسێن دەکات. هۆکارە ئۆکسێن لێکەرەوەکان لەم خشتەیەدا ڕیزکراون کە لە کتێبی قوتابی هەیە، دوای دو سێ دەقەی تر باسەکەم. تاوکو ماوەی نێوان دوو توخم زۆرتر بێت، ئەوەشیانی ڕدانی کارێک زۆرترە، واتە چ کاتێک توخمەکان زیاتر لێگەڵ یەکتری کاری دەکەن، هەرچەندە زۆرترین هۆکاری لێکەرەوە بێت و زۆرترین هۆکاری ئۆکسێن. فلۆر ئێف تو هۆکارێکی ئۆکسێن و لیسیۆم هۆکارێکی لێکەرەوەن، دەتوان کارێک لەگەڵ هەموو مادەیەکی ناو خشتە بکەن، چونکە فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسێنە، لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە. خشتەیەکمان هەیە لە کتێبی قوتابی بەو شێوازەیە، لایەکیان هۆکاری لێکەرەوەیە، سەهەمەکە بەو شێوە کرای تاوکو بەرەوسەرەوە بڕۆین، ئەو کاتە تاوکو بەو شێوە بەرەوسەرەوە بڕۆین هۆکاری لێکەرەوەی بەهێزتر دەبێت، هێز زیاد دەکات. لەبەرامبەر هۆکاری لێکەرەوە هۆکاری ئۆکسێنە، هەتاوکو بەرەو خوارەوە بڕۆین هۆکارە ئۆکسێنەکە هێزەکەی زیاد دەکات. لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە و هۆکارە ئۆکسێنەکانیش فلۆرمان هەیە بەهێزترین هۆکاری ئۆکسێنە. ئەگەدار بە لێرە ئەوە لەسەری سەرەوەیە بەهێزترین هۆکاری لێکەرەوەیە، چونکە بەرەو سەرەوە هێز زیادەکە. لەولایە ئەوە لە خواری خوارەوەیە بەهێزترین هۆکاری ئۆکسێنە، چونکە بەرەو خوارەوە هێز زیادەکە.
بەرامبەر یان ئاینەکانی هێواتە بەرامبەر لیسیۆم ئاینی لیسیۆمی مزەبیەک هەیە. لیسیۆم کە بەهێزترین هۆکاری لەکەرەوەیە، ئاینەکەی دەبێتە نزمترین هۆکاری ئۆکسن چکە لە سەری سەرەوەیە لێرە. بەرامبەر F2 ئاینی فلۆری سالبمان هەیە. F2 کە بەهێزترین هۆکاری ئۆکسنەکەیە، بەرامبەرەکەی ئاینی فلۆرەکە دەکات نزمترین هۆکاری لێکەرەوە. قوتابی بەڕێز پێویستە ئەو چوارە بەباشی بزانی: بەهێزترین هۆکاری ئۆکسن و بەهێزترین هۆکاری لێکەرەوە، لاوازترین هۆکاری ئۆکسن و لاوازترین هۆکاری لێکەرەوە پێویستە بزانی. گوتمان هەرچەندە زۆرترین هۆکاری لێکەرەوە بێت و زۆرترین هۆکاری ئۆکسن بێت، ئەوە شانی ڕوودانی کالێک زیاترە، کەواتە هۆکارێکی لێکەرەوەی بەرز ئەگەر هاتوو کالێکی کرد لەگەڵ هۆکارێکی ئۆکسینی بەرز، ئەو کات ئەڵێن کالێک ڕوودەدات. پێچەوانەکەی واتە لە هۆکاری لێکەرەوە بەرز بۆ هۆکارێکی ئۆکسین کالێک ڕوودەدات. بەڵام پێچەوانەکەی ئەگەر هۆکارێکی لێکەرەوەی نزم بوو کالێکی کرد لەگەڵ هۆکارێکی ئۆکسینی نزم، ئەو کات ئەڵێن کالێک ڕوونادات. واتە توخمێک هۆکارێکی ئۆکسینی نزم لەگەڵ یەکێکی تر هۆکاری لێکەرەوەی نزم بوو، ئاراستە بەو شێوازە بوو کالێک ڕوونادات، چونکە ئەگەر ئاراستە بەو شێوە بوو کەواتە هۆکارێکی ئۆکسینی نزمە هۆکارێکی لێکەرەوەی نزم. بەڵام ئەگەر ئاراستەی کالێک بەو شێوە بوو، ئەوە واتە هۆکارێکی لێکەرەوەی بەرز هۆکارێکی ئۆکسینی بەرز، شانی ڕوودانی کالێکە زۆر. واتە لێرە ئەو ئاراستە زەردە کالێک ڕوونادات، ئاراستە سەوزەکە کالێک ڕوودەدات. لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە لەگەڵ هەر توخمێشکە یاخود ئاینێش کە لە هاوکێشەیەکدا لە هاوکێشەکان نووسرابوو، دەبەرێ بەهێزترین هۆکاری لێکەرەوەی لەگەڵ هەموویان کالێک دەکات. و هەروەها فلۆر F2 بەهێزترین هۆکاری ئۆکسینە لەگەڵ هەر توخمێک یان ئاینێک نووسرابوو، ئەوە لەڵێ کالێک ڕوودەدات. لەبەرامبەردا LI موجبیەک نزمترین هۆکاری ئۆکسێنە لەگەڵ هەر توخمێک یاخود ئاینێکی تر نووسراوە بڵێ کالێک ڕوونادات. و هەروەها F-ی سالب لەبەرەوەی نزمترین هۆکاری لێکەرەوەیە لەگەڵ هەر ئایۆنێک یان توخمێکی تر هاتبوو، ئەو ئەم کالێکە ڕوونادات. ئەمە خشتەی هۆکار ئۆکسین و هۆکار لێکەرەوەکانە کە لە کتێبی قوتابی هەیە، دەکەوێتە بەندی هەشتەم کەتی سێم خشتەی سەی هەشت. لەلای دەسەچەپ هۆکار لێکەرەوەکان تاکو بەرەوسەرەوە بڕۆین هێز زیاد دەکات. لیسیۆم بە شێوەی توخم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە، لە بەرامبەریدا هۆکارە ئۆکسینەکاندا هەیە تاکو بەرەو خوارەوە بێن هێز زیاد دەکات. فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسینە. هەوکو باسمان کرد ئەگەر هۆکارێکی لێکەرەوەی بەرز لەگەڵ هۆکارێکی ئۆکسینی بەرز بێکەوە بوون کالێک لەگەڵ یەکتری ڕوودەدات، لە بەرامبەردا هۆکارێکی ئۆکسینی نزم و هۆکارێکی لێکەرەوەی نزم کالێک لە نێوانیاندا ڕوونادات. پرسیاری حەڤدەم لە پێداچوونەوەی بەند پێدەڵێ خشتەی سێی هەشت بەکار بهێنە. ئەوە بەو مانایە دێت ئەم خشتەیە ڕاویانی خۆشەویست، ئەم خشتەیە بۆ لەبەرکردن نییە، بەڵام پێویستە بەهێزترین هۆکاری ئۆکسین و بەهێزترین هۆکاری لێکەرەوە و بەهێزترین ببورن لاوازترین هۆکاری ئۆکسین و لاوازترین هۆکاری لێکەرەوە بزانی. پێش ئێستا کە باسمان کرد بەهێزترین هۆکاری لێکەرەوە لیسیۆمە، بەهێزترین هۆکاری ئۆکسین فلۆرە، لاوازترین هۆکاری ئۆکسین ئاینی لیسیۆمی مودەبییەکە، لاوازترین هۆکاری لێکەرەوە ئاینی فلۆر سالبیەک. ئەم پرسیار دەڵێ خشتەی سێی هەشت بەکار بهێنە بۆ وەڵامدانەوەی ئەم پرسانەی خوارەوە: ئایا ئەلمنیۆم بە Ni مودە دوو دە ئۆکسێت، واتە ئایا کارێکی لەگەڵ دەکات یان نا؟ ئەلمنیۆم لەم خشتەیە ئەرەو شوێنەکەتی، نیکل مودە دوو ئەو شوێنەکەتی، بۆ ئەوەی بڕێک ڕوونتر بێت ئەم خشتەیە بڕێک گەورە دەکەم. دەڵێت AL بە شێوەی کانزە، ئەوەیان AL-ە هۆکارە لێکەرەوەکانە. نیکلی مودەب دوو بە شێوەی ئایۆن، ئەمە شوێنی نیکلی مودەب دووە. ئەگە سەرنج بدەین هێڵەکە لە هۆکارێکی لێکەرەوەی بەرز بۆ هۆکارێکی ئۆکسینی بەرز هاتیە، لەبەرەوەی بەو شێوازەیە کەواتە دەڵێن ئەم کالێکە ڕوودەدات.
بلي دو اوكسيد واتا المنيوم اوكساني بس دادت بهوي نيكلاوا واتا امكار ليكا روددات لقيبا اي سي يو با اي جي دو اوكسيد بهمان شو بيوس لخشتا كده سي يو اي جي موزبيك بدو زينو وينكا غورا اكين سي يو او دكاتا شويني سي يو اي جي موزبيك لم خشته او شويني اي جي موزبيك بهمان شو لهوكاري چي لكروي برزا بو هوكاري چي اوكسيني برز واتا وينكا بمشيوازي هلاكت بو يدلين بلي دو اوكسيد واتا روددات لقيديم ايا بي بي با ان اي موزب دا اوكسيد بي بي لخشتكا او شويني بي بي ان اي موزب يك لخشتكا اما دكاتا شوينكي اگر سرنسكي هيلاكت بمشيويا واتا هوكاريجي لكروا نزم بو هوكاريج اوكسيني نزمه كوات أم كاليكا نخير نا أوكسيد واتا كاليك رونادات لقي الدال اي اف 2 بس سي ال سالب دكريتوا بيش إصاش تيبنيك من باسكر دواترش تيبنيش كمان هيك باسكين اف 2 لبروي بهسترين هوكاري أوكسينا لقل هر هميان كاليك دكات واتا بلي داتوان دريت لي بكريتوا بس سي ال سالب بلان بالا سرخشتاكا زياتر روني كينوا F2 او شونه کیتی CL سالب او CL سالب به همان شیوه به شیوه هلاکت کواته بللی د کریته واته کالک رو دادت IBR2 به CL سالب د کریته وا به همان شیوه په وسله خشته کده BR2 شونه کله خشته کده او یا CL سالب لخشته کده شونه کیریا راست هلاکت به شیوه دبیت کواته مادام به شیوه کو هله زده وای دلن کاله ککت رونا داد و تا نخیر لینا کریتو پسیار بیستونو همان شیوه لپیداتونی بند دلی سولم خشته ورگرا ام پرسانه ولام دوا کم لم کاله کانا رو داد آه هوکاری لیکرون آن هوکاری اکسینن گریمانه یا او همه کمه هستو خمک منیه باشه ولام گریمانه این او همه انا ایل او ایلا که ها کارج لیکره برستینا امی موزب شوینه که لیره امی لقی الف اولام بدم و لبرو هیلا کت باو شوی ها که ها تدلی بالی امکار لیکا رود داد پی لیوینه که ایره امی موزب او شوینه که تی پی لو ام راست هیلا کت باو شوی ها الان رو نادد پی به همان شوی او پی اکی تی موزب ایلنه که ایره باو شوازه حلقات كوات امكار ليكام روداتات بهمان شوا او بسارة چكتي براهنانا بزي ديالن باو اي خوش شوستان ها اي خوين مو هر يكا لماني خوارو بهستين هوكاري اوكسين و بهستين هوكاري ليكارو دياريبكا بخو بيت دالي خشتي هشتي سي بكار بينا يا خوبلين سي هشت بكار بينا كالكاتا لابارا دوساتو سيو بينزي كتي بي قطابي لنوان کالیسیوم و سیو کامیان ها کاری چی لیکر و بهستن اگر لخشتا که سرنزده سی ای پیس ناکا لبریکی لخشتا بکردینی ای جی موزب یان این ای موزب که ها کاری اکسینی بهستر دیاره ای جی لخشتا که هیا اف ای موزب سی یان اف ای موزب دو دیاره اف ای موزب سی ها کاری چی اکسینی بهستر با من شو ایم کالیکان روادن یان نا خشتا بکردینی هر کچن نمنیک پیش استانکا خشتی سی ای هشت لکتبی قطابی تبین یک من هی پیشترش بس من که لیره زبزه یکن لسر نمونه کن لبرانبر هر کنزه یک للای هوکاری لیه کروا و حتی لولای یک هوکاری لیه کروان لبرانبر هر کنزه یک آیونه کی هی و حتی آیونه برگ موزه باکی دکات دکاتا کتیون لبرانبر خوید که دبیت هوکاری چی اکسن با نمونه لیسیوم برانبر که ایل آی موزه یک من هی سودیوم برانبر که این آی موزه یک الومنیوم برانبر که ایل آی موزه سی لهو کار لیکره و نیکل برانبرکه نیکل موزب دو ای جی برانبرکه ای جی موزب یکا و حتی برانبر هر کنزه ای چی هو کاری لیکره و ایانکه هی للای هو کاری اکسین کنزه ای که هر تنده چالاکتر بید و هو کاری چی لیکره و بهستر بید ایانکه دبیت هو کاری چی اکسینی لاواز تر
ئەی جی کە ناتاڵاکتر بە بەراو لەگەڵ لیسیۆم هۆکارێکی لێککەرەوەی نزمترە، بەڵام ئایۆنەکەی دەبێتە هۆکارێکی ئۆکسیێنی بەرزتر. بە هەمان شێوە ئەگەر ئاراستە بەو شێوە بوو ڕوودەدات، بەڵام بەو شێوە بوو دەڵێن ڕوونادات. پرسیارێکی وزاری: هۆکاری لێکردنەوە ئێنئی کەمترە لە ئێڵئای، زیاتر لە زێد ئێن. کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێت ڕوودا؟ ئەگەر سەرنجی ئەو پرسیارە بدەیت، خشتە نەدراوە، بەڵام زانیاری دەربارەی خشتە دراوە. پێویستە ئەتوو خشتەکە بە پێی ئەم زانیاریە دروستی بکەیت. باسمان کرد خشتەکە پێک هاتووە لە هۆکارە لێکەرەوەکان و هۆکارە ئۆکسیێنەکان. پێت دەڵێ سۆدیۆم هۆکارێکی لێککەرەوەی کەمتر لە لیسیۆم، واتە دەکەوێتە ئەم لایە، کەواتە ئەگەر سۆدیۆم لێ دەبی کەمتر لە لیسیۆم دەکەوێتە خوار لیسیۆم. حتما وایە لیسیۆم لە هەموویان زیاترە، کەواتە هۆکاری لێککەرەوەی سۆدیۆم کەمتر لە لیسیۆم. بەڵام بە هەمان شێوە باسی کردی دەڵێت و زیاتر لە زێد ئێن، واتە سۆدیۆمەکە زیاتر لە زێد ئێن، کەواتە زێد ئێن دەکەوێتە خوارەوەی سۆدیۆم. هۆکاری لێککەرەوەی سۆدیۆم لە لیسیۆم کەمترە لە زێد ئێن زیاترە. نووسینێکی دراوە پێویستە بم شێوازە ڕێکی بخەیت. پێش ئێستا باسمان کرد بەرامبەر هەر کانزایەك لە هۆکاری لێککەرەوە ئایۆنەکەی هەیە لە هۆکاری ئۆکسێن، کەواتە بەرامبەر ئێڵ ئای منجەب یەکمان هەیە بەرامبەر ئێن ئەی منجەب یەکمان هەیە بەرامبەر زێد ئێن منجەب دوومان هەیە. پرسیار دەڵێ کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێ ڕوبدات؟ ئێن ئەی لە خشتەکە دروستمان کرد، ئەوە شوێنی ئێن ئەیەکەیە. لیسیۆمی منجەب یەك، ئەو لیسیۆم منجەب یەك. لەبەرەوەی هێڵەکەت بەو شێوەیە، کەواتە کارلێک ڕوونادات. بی زێد ئێن ئەوەیان زێد ئێن، ئێن ئەی منجەب یەك ئەوە دەکاتە ئێن ئەی منجەب یەك. لەبەرەوەی وێنەکەت بەو شێوەیە ڕوونادات. ئێڵ ئای ئەوە دەبێتە ئێڵ ئای، زێد ئێن منجەب دوو ئەوە زێد ئێن منجەب دوو. لە هۆکارێکی لێککەرەوەی بەرز بە هۆکارێکی ئۆکسیدی بەرز هاتیە، کەواتە ئەم کارلێکە ڕوودەدات. بۆی ئەڵێن ئەمە وڵەتە وەڵامە ڕاستەکەی، یان بە هەمان شێوە لەبەرەوەی لیسیۆم گوتمان بەهێزترین هۆکاری لێککەرەوەیە لە خشتەکەدا، کەواتە لەگەڵ هەر توخمێک هاتبوو وەڵامەکە دەبێتە ڕاست. بەڵام مەرز نییە هەموو پرسیارێک لیسیۆمی تێدا هەبێت. بۆ نمونە ئەگەر بێت و ئەو پرسیارە تەماشە بکەین، ئەو پرسیارە بەجێ دێڵم لۆ خۆدان: هۆکاری لێککردنەوەی ئەلمینیۆم کەمتر لە سۆدیۆم زیاتر لە نیکەڵ، کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێ ڕوودات؟ هیوادارم بخۆت وەڵامەکەی لێ بگەڕێ بە هەمان تێبینیەکانی پرسیارەکەی پێش ئێستا کە لە وزاری هاتبووە. تێبینیەکمان هەیە سەبارەت بە هالۆجینەکان. بۆ هالۆجینەکان ئاگادار بە پێویست ئەو تێبینیە بزانی خشتە ئەگەر نەدرابێت، بە هەمان شێوە پێویست هەر دەبیا بزانی ئەو تێبینی کە ئێستا باسی دەکەین. هالۆجینەکان کاروسالبی بەرزیان هەیە وەک ئاشکرایە. کاروسالبی بەرزەکە دەتوان شوێنی کاروسالبی نزمتر لە خۆی بگرێتەوە. ئەولای هۆکارە لێککەرەوەکان، ئەولای هۆکار ئۆکسیێنەکان. پێش ئێستا باسمان کرد بە تەسەلسل فلۆر لە هەموویان هۆکارێکی ئۆکسیێنی بەهێزترە. اینجا بە ڕیزبەندی ئەگەر بڕۆنە دوو پاش فلۆری کلۆر، لە دوای کلۆری بڕۆم اینجا یۆد، کەواتە فلۆر کلۆر بڕۆم یۆد هۆکاری ئۆکسیێن. بەرامبەر هەر هالۆجینێک ئایۆنەکەی هەیە، بەرامبەر F2F سالب، بەرامبەر Cl2Cl سالب، بەرامبەر Br2Br سالب، بەرامبەر II سالبمان هەیە. کەواتە ئێستا وێنەکە بۆ هالۆجینەکان پێویستە بیزانی ئاگادار بە فلۆر کلۆر بڕۆم یۆد بەرامبەرەکانیان کە هۆکاری لێککەرەوەن ئایۆنەکانی دەنووسی. بە هەمان شێوە ئەگەر وێنەکەت لە بەرزەوە بۆ بەرز کارلێک ڕوودات، لە نزمەوە بۆ نزم کارلێک ڕوونادات. پرسیارێکی وزاری: گازی کلۆر واتە Cl2 ناتوانێت ئاگادار بە ناتوانێت واتە کارلێک ناتوانێت بکات، شوێنی یەکێک لەمانە بگرێتەوە. ئەگەر سەرنجبی وێنە نەدراوە، هالۆجینە پێویستە دروستی کەی، هەموویان هالۆجینن. هۆکار ئۆکسیێن، هۆکار لێککەرەوەکان فلۆر کلۆر بڕۆمیۆد بەرامبەریان ئایۆنەکانی هەیە. ئایا کلۆر لەگەڵ ئای سالب دەتوانێت کارلێک بکات؟ ئەوش کلۆر، ئەوەن ئای سالب. ئاراستە بەو شێوەیە بەڵێ دەتوانێت، پرسیار دەڵێ ناتوانێت. لقیبی تاقیەکەینەوە: ئایا کلۆر دەتوان لەگەڵ بی ئاری سالب کارلێک بکات؟ بە هەمان شێوە ئەوەن کلۆرە، ئەوەن بی ئاری سالبە. وێنەکەت بەو شێوەیە ئەم کارلێکەش ڕوودات، پرسیار دەڵێ ناتوانێت. سێم سی
اف سالب ايا كلور دتوان شو يعني اف سالب بريتو او كلور كي بها من شو او اف سالب كي اراسته كالك بو شويا لبرو اراسته بو شويا الين ام كالك ناتوانت رولات كواتا اما ناتوان شو يعني بريتو واتا كلور دتوان شو يعني ايو بي ار سالب بريتو بل ناتوان شو يعني اف سالب بريتو اگر بسيارك لزياتي او ناتوانت بيقول با ايا غازي كلور دتوان شو يعني كاملم انا بريتو والله من دي كراستا وهم يود هم برو نغونزان نغونزان بو كرده دا گوتيت كما دي چي دي اكراو تي دا هم و كوكاري اوكسين و هوكاري لكر رفتار دكات و تهمان مادة دبت هوكاري اوكسين و دجبت هوكاري لكر و بو نمنا شيبونو جروكسيد هيدروجين نعرام و تا جروكسيد هيدروجين ديار نعرام نزجير كشي دبت و بو او غازي اکسیژن ام کارلیکا خال خالوکه بردمان کرمن هه که بکر دینید بو اوی برگری له خوب کات چکلکات در پر نگاز اکسیژن و زه چیزور گرمی پیدا ده بیت لنا گونزان ده بیت تخمه چی دیاری کراو سه اکسن جماره جیاوازی هبت و تا تخمه زارک زیادی کر بیت بو بی بیتا هوکاری لکرو زارک کمی کر بیت بو بی بیتا هوکاری اکسن بو نمونه 2H2O2 جروکسید هیدروژن کاتگوری بو 2H2O کو او تو مم کار لیکیا شیونه جروکسید هیدروژن بو گازی اکسیژن او هیدروژن لا جروکسید کان منزبی کل اکسیژن سالب یکا هیدروژن لو او دا منزبی کا اکسیژن کل او دا سالب دو اکسیژن به شوی سر بس صفر اگر سرنز به اکسیژن لسالب یکا او زره گورا لو صفر و تا اکسان مسدهتیا جارش تر همان اکسیژن سالبی که گوره رو سالب دو کمی که دیوات لیک نوی بسه ده هاتیه که همان ماده اکسا و هوکاری لکره ویا لیک راو تو هوکاری اکسیژن لیره اشتو اوتو که اکسیژن نو جر اکسید که دگره تخوی که وات لیره امکار لیکن با نگونزان دان دند رید لیره دا اکسیژن نگونزان بسه ده هاتو اکسان جمهره که سالب یک و سالب دو صفره سالب یک سالب دو صفر واتا سی اکسان جمهره دیوازی هی تخمی اکسیژن نمونه چی تر Cl2 plus NaOH ده گوره با NaCl و که NaCl کلور لیر اکسان جماره که صفره سودیوم منزویه که اکسیدین سالب دو هایدروژن منزویه که بعد رجی لکرد یکم باز کرایم سودیوم کمالای که منزویه که اکسیدین سالب دو لوی بکات صفر کلور منزویه که سودیوم منزویه که کلور سالبیه که کلور اگه سرنز دی لصفر و زاره گوره با منزویه اکسان و هوکاری لکره ویا همان کلور و تا Cl2 لصفر و گوره با سالبیه کاتا کمی کردی و لیک راو تو دبیت او کاری اکسن بله امش نمونه چی نگونزانه کلور نگونزانی بسه ده هاتوا اکسن جماره که صفر منزب یک سالب یک واتا سی اکسن جماره جاوازی هیا نمونه چی تر N2O3 ده گوره با NO2 plus NO اکسیدین سالب دو اکسن جماره که سی اکسن سالب شش نایتروژن دبی منزب شش بلام دو نایتروژن منزب شش یک چند دبیت منزب سه ده بجده که این اکولا کرد یکم سالب دو اکسیژن دو اکسیژن سالب سر نایتروژن موجب سر دکات اکسیژن سالب دو نایتروژن موجب دو نایتروژن زر چند ل موجب سه گرای با موجب سر کات اکسا و اکاریگلی کرده ویم همان نایتروژن موجب سه زرشتر گرای ل موجب دو کات لک را و تو هکاری اکسنه کات امش نمونه نگونزان دندرت لیر نایتروژن کن نگونزان بساده هاتو اکسان جمعه که موجب سه و موجب چارو موجب دو سه اکسن جماره جیاوازی هست. هندک لب سرکان نوزاری کالی که کماده چی دیاری کراوتی دا هوکاری اکسن هوکاری لکره و طبعا به ناسه نگونزانه. لنگونزان اکسن جماره تخمه تنها زیاده که نخیر تنها کم دکه نخیر هم زیاده که هم کم دکه. وکو اون نمونانه پیش استا بسمان کرد. کاملم کالی کانی خوار و نگونزان پیشنده داد یکه به یک تحقیانه که یوا او دیاره ولا مراسته که کاملا من خوارب من نمونه نگونزن دادن درد به همان شی و تحقیه نکه و پیش استاس این اونان بس کرد و کاملا مکالکان نگونزن در دبرد دیار اولا مکه کمال بسیار چی ربر من هی اقتابیان او بسیار نتنها دای ابازینم دواتر اتوان سری بکن اولا مکان دستن شام بکن اولو لیر اولا مکان من دانای بلام بخوین نو باشتر سودی لیه دبینن اما کمال بسیار چی ربره کتایبته با بندی هشتم کرتی سیم کمالا بسیاره چی تر لو سلایده
واروها امش کومله بسیار شي تری ریبدیا تایبتا با کرتی سه سپاستانه کم هیوادارم سلطان لی دیت بیت و بلنتان پیدم که ام کارم برداوم بیتو انشاءالله لما وی چی نزیگ وانا کان بلاو دا کمو که تایبتا با بندی دا و هروها با پیتوانا بندی یازمش کاری لسر دکم به هیوای اوم هم لایک تندرستیتان باش بیتو خواتان.